سەر چاوان کورە هات بە قورآن باتر ڕێال گۆڕایە تەمەشاکی وەشینەکەی لە دەستە کرە یاڵە فاس بە خێر وعاتم بڕۆ خۆتی ئەرەو لە ئێستا خۆمان پیا دەکەین جەماعەت ڕۆژانە 4 ساعت کەستمی دەکەینەوە هەموو کلانەکانتان بیننە ناو فۆرنایتی ئەوە کەشتێکی بەربوویتەوە نەم دیتێ بەخوایەتە ئێستا تەمەشا ئەو سمۆکەی بکەن ئەوە تەکیو بەکە والله کیوبەکەیە ئەوە چییە دەرێ نەفەری تێدایە بە خبەر هات ئەی برە ئەوە چییە کورەوە چییە وەڵا پانی کردەوە کوشتی جەماعەت پەمپی نوێ بوو وەڵا پەمپەکی نوێ کەتە دەستی ئەوسکی ئاوەتە زۆمبی نوێیە زۆمبی نوێیە ئەوەتە کورەوە چییە خوایە کورە ماپمان کونە گۆڕایە گۆڕایە یازدە کیو بە دیارکەتیە یازدە کیو بە دیارکەتیە ئەوە چی یازدە کیو بێت گەلەکی بەشینەکەی دەکات 12 کیو ئەی خوای گەورە کورە ماپی چاپتەریەکمان 1 کیو قەشمەری کردو ماپمان ئەو جارە 12 11 کیو هاتیە جۆنس ئەی کورە جۆنسی چێ دە فاوندەیشن The foundation جماعات کرتیا دەرێ وا بیر دەکەیتەوە کە زیانەکەی خۆت پاراستیە لە گەمەیتی دەرێ ئەوەی توانیت بزەنجیت تەنها خۆت ئامادە کرد ئەوە چییە کورەوە چییە خوایە کورەوە چییە تەمەشا وەچتی زنۆ کورە و زۆمبیە نوێیانەما لۆ هاتینە پەمپی نوێیە ڤینۆم تەمەشا زۆمبیانە کرد نەم دی تێتە ئێستا بەخوای ئەو کچەی دەنجی دێ تەنها ڕەشەمان لێ دەکا برا لەو مۆسیقا و گەرم و گۆڕیەی ئەوەتە هات کەشتێکە بەرووتەوە دەرێ ماپی ڕامان بەخێر بێ حەمە بەخێر بێ یەک دەقە دەستکم تاوان یەفوی لێ نەکەم بەکەر ئەی برا ها کەشتێکە تەمەشا کەشتێکە یەکە تە ئێرانەش تەمەشاکەن کەچتە دێڕتی ئێرانە لێزیلێک مێستی چی لە هاتی ها ئێستا دەچین وێ پینگوت نابەین بیلیڤەر و هێڵی و بۆنی پلێسن پارکیش سەرەوەی پاه کانگۆ ڕاستن با یەکەم زار بچینە ئێرە ئێرە ئەنگۆ با بچینە ئێرە بزانین چییەوە بەخێر بێن جەماعەت لایک لایڤەکەمان لەبیر مەکەنەوە چی پیاوان دەستان خۆش بچن لایڤەکەی دی کارە بە بڕاوە لایک چی بکەین 350 نەفەریش تێدا بوو ناخۆشترین هەستە بەزدی چ دەکەی کاکەم بەس هەست دەکەم کواڵیتەکەی جوان بووە بەخوای بەزدی هەسترین ناخۆش ئەرێ بەخوای کورەوە چییە جەماعەت ئەوە چییە و خۆشیە تەمەشاکەن ئەگۆ لە دوور ئازارە تەمەشاکەن ئێستا دەچین چالنجەکان دەکەین پاش لایڤی خەمتان نەبیتن بە سەبر مالی بگرن چکۆ لایڤمان کردەوە بڕەکات دەوێتن تەمەشا و جوانیەی ئاک برا با بچینە پێش زانی مەزە چییە
لو خوشت انا گویستان به اسرع تماشا ما پی کن برونه باتل لابی ها بیلدش چیز زور خرده کنو با آسانی او چیه زماعت اکبر او چیه خوایا والله ابدیتی من پازده او پنس گیگا بو پر او چیه زماعت واو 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 دیم بای پر او چیه برا تماشا کن او دورا پشتی کشتی که که هری دگرتین زماعت دبینه؟ او چیه؟ زور خوش بوا پره نرن خوش نبو بخور عند تینش چک تانید دم تمشا کن تخوا او چیه؟ کشتی بنا را اسمانه کن نمایه همون ما تکش کن دیا هیچ چیز نمایه او تو ورن ورن بابتی نیران از زماعت خوش نیه استالو دیم راستی او چیا پیش رو بسین تماشا کن لدورا کور او چیا یعنی الی سالی راب توی نفرشی لنفرش دی الی رو بینای بینی که اتخوا یک دخل شیر سیب کنو کور او سنایپر اسیا ها قل رش او سنایپر اسی زماعت کورا راستین او اسیه وا کیوبا که با بخلخل کتا ماپی بر بوی تو او کیوبا واکو چپتر یک دت کاتا گوست ای بر رالا خوشیا واکو چپتر یک دت کاتا گوست اها بر بوی تو ای کشتی تمشا ها کشتی که تمشا کن اک بر رو کرا و خوشی چیه و تماشا کن تماشا با خوم لیدم و ای برا و چیه و بس تماشا و سامیه کن آی الو اردو که دستا پیش دزانم تخواه و سیز نه کرا دل خود آن اردن اها قلا رو شاعتیا تماشا زومبی تیده آیا زومبی تیده آیا با قرآن او چیا گلایدرش دبتو کرا تماشا ایرا کنفو ایران بوا اها چستا نو یکا کرا او نای کرا او چیا زماعت مینیگن اینوی هاتیا مینیگن ها لا سیزن یک زیر سپاونکان یا دشکا بزستاناش چیتن زماعت پرو گل زوان ها تاکید بین چان جوشتیش مالو دیتن دبیو زومبیانه بکشین هاو چستنو یه تان دیت والله لای من نخوشا کورا دل خوتر دبالا بود نیم او بس دیو خس... هاو تا چیستا شید دیگا؟ تمشا چیستی دیو یکن؟ کرو ورا لای کرو لشن در الادو ما او چیه برا صبر صبر با قوات دیوی از بس ایش معلی رتا ما بابتی نلاش نیت مشاهد یک دقیقه با اولی بدین یک دقیقه مزاله کم دنی و الله خوشتری سیز نه یعنی لو زیادتر تصاویر است که نفر نیتی او قصیده یکن تخوا برین خوش نیا تمشات چستی چرسس شات تو یعنی او چستش تان زیاد کرای برای من دیاره یک دقیقه با کی بچی بخوین کره زور راق یا قلرش قلرش تمشا قلرش کن لانه چالنج مال لو بیتن و عفته ایبریتن قلرش بکجا یک دقیقه بابسین حلک مسلام است یاره بابسین زینه بابسین زینه ها تمشا همو کیوبا همو کیوبا تمشا کیوبا گوری کن
تمشاكی بگوره کن او نوتفکیشن نروشته دنها زیادر دهات نلایگه تمشاکن او چیه خوایا باشه دامجید لینا با خود لیده دا کوری باش مجال دا بایا کشکب خوم جیانا کم او رو کستمی ناکنو بخوای او رو کستمی ناکنو لپاش او لایوی ماپم پیپ شاندان کم اقصی دکن و راز لایوی خفاد دکن و چالنج عفته یکم دکن چالنج ما لواتی بشکم زود شایکان ورگرین بابرین بابرین والله خوشتنی سیزنه والله هیز لگم این ازان نگبرین نخوشن یک دقیقه بسینه چند در بس بزانم استعمال ایرینه با بسینه ویپینگ برک زورو برک زورو پیرا سلاو کرد بخیر بجانکم والله برام لوی خوش ترسانده یاک توری ای برای پیم سر بو توری لایو کدی معلوم کنن 300 نفری که داره زمان بتام بینم لایش لایو کدی بیم کن باشه اوه استم چه زور باشه دام چی 60 دباتن لسه یکیش ها 60 چی دبات ها قل رش و الله خوشه اما بابسی نیرانه تو مشاهده کنم زنی تیله آتیم یلا او باشه او خفل نی بابسی تو مشاهده کن هاتی موانی هاتی ده را با هم بود که جملو تو مورد هر یوم چه ده سنیم پیپسو هم ده ده گشتینه گشتینه بخیر بنزم عد لایو کم آده با شیر کن بی تقینو یلا زور معنی مالو 5000 سبسکرایب و گیو اوی چش عایدی من برا زور خوش با زور اخه زور عیبه برین والله اینه خوش هم زور عیبه بزدی ساوری سلکن اوی جاته تمشا کن زمعت گوتیان بیابان دیتو ای ارشار بیابان فرقی سیا تقریبا روزی پاییزه شتا چی زور سیره حد دارو برد بوی تقل لو صوتا یک دقا با اوی هر گرینو آتا مشاکن کشتیکا کتا ایرانش زمعت پارسا چی کشتیکای برد بوی تو ایرانا آها وکو چابتریک لبیرتانا شاعتر یک تانه بیره لسیزن نو هندکشت من لعاب تو خوام هنده کرده نایا که ده دی بردین لعاش دی از ایستاد سن با زوانی درستی کرده فارنایت تمشا کنه ها برو با قرآن بناو تانده کن برن پوش تمشا لنا زوانی جیر نبن ها تا کیو بشکا کیو با گولکه یا کرو تا کیو با گولکه زماعت کیو با گولکم دیتو آیا دزانم کی بچی گولیش معنی که تخواره؟ کسروش کی بکانی دیگه یا؟ پروتیا آها برای رو کی با گولت چیا وا برای والله او خوشتر سیزی نوی چی؟ برای روز زخمه و چیه و فرش داده باشه او چیه ایره ها زماد زیر ریبوتی حتی چند در حتی ایرانه یعنی ریبوت زیادتر بوا والله خوشه زیر ریبوت زیادتر بوا یا قل قل الله نردم بو توپا کن با تمشه اکی بلاش کن کرا پوز دی ساقت پوز دی الساقت ها تمشه کن مکشتی که یا چیز تشتی شیلی یا
دام جوشتی لێ ناڕاتن تەمەشاکەن کرەوەتیە برارڕۆ کرەدە و تا قەپات کەن دەم تا خوارد دەی برن خۆش نییە وەڵام خەم لەوانە دەخۆ مەکتەبیانەیە هەک برا کرەوە چیە ئێرانە ئاوە تەکیو بەچی دیکە کرە هەمەکی بە هاتی نەکیو وەڵڵاه برام خۆشترین سیزنە تەمەشا کەشتێکی کەن ئاوە بابس تەمەشای کەشتێکی کەن کرە خەم لێیز ناخۆم خەم لەوەی دەخۆم لایڤەکەی دیمان قەپاز بوو 350 کەس تێدا بوو لە مانگەیندا 400ش بە قورعان بەس سپێن کاکە شانسەکەیە تەمەشاکەن دەچمە لای ئاخیری بزانم کووە زەماعەت لایڤەکەمان شێکەن و برادەرەکانتان ئەوانەی کۆمنتیش ناکەن یەک دوو کۆمنتی بکەن بەشکم لایڤەکە ئاکتیڤ زیاتر بێت ئەهاوتە زێڕیبووتی زۆر زیاتر بۆ زەماعەت بە ئیسرائیل خۆمان نەفەر ڕیبووت دەکەین نەک لە ناو ماپەکان پێمان نەکری لاشەکەمان ڕیبووت کەین ئیلا لە ناو نەفەران بین دەبینن بەچای خۆتان والله هیچ شش تا چی کرد با قرآن یک دقیقه پوزه که دوباره کم زن سر دگی آره والا سری گر او فلی کرد یه برای هم لیم ای والا هیلی سکرسی ملیم مگرم سکرسی ناتان گویم کم دیران آتیم تەمەشا ئەی برا تەمەشا کەشتێکی کەن کە یەک دەقە ئەوەشکە نابینەوە ئەوە تەکیو بەشتی ڕاوەتە بۆی دەچین پرە وەڵڵا خۆش بووە تەمەشا ئەز شۆک بم شۆک هەموو جێ قەلیلیە وا کرەوە تەفات تەمەشاکەن قسەی غەڵەت مەکەن ئەحمەد بەخێر بێ عاد وەڵا نایلیتن ئەها دەسوڕێتەوە دەسوڕێتەوە بە قورعان هەو گلیچە چییە قەتای گێڕم نیە بەخۆی وایە ها بەخۆی وایە ئەوە تەواوی میشم ڕاگرتیە کورە ڕاوەستی هۆ وەڵڵا هۆشی نازانی هاری گرتی بە قورعان تێک چۆ ها بەخۆی دەسوڕێتەوە وەڵا دەرەستی باقی دەکاتن ئا نەفەرێک ناوەڕاستی ڕاستەیە چالنجی دەکا ئەوە چیە زەوان وەڵا ڕاستە ئێلۆ کڕم لۆ وەڵا زولا کرەوە چیە ڕێک لە دەورەی وەش دەسوڕێ ئەوە چییە برام ئەوە چییە وەڵا عاری گرتیە تەمەشا قەلەکان کوات نەکەنم ئێو قەلە گۆشت نادات ئیسفادەی چی ئێستا ئەو قنی چەی والله هەرێ وەڵڵا شەکلی کردی وەڵا شتەشی سپۆرت بووە
فورنايت چەند بە پیسی دابزێن؟ وەڵا دەبیتم نووسی هاو تو داونلۆد فۆرتنایت هۆشتانە لە پیسی. زەماعەت وەرن مامە وەرن کەمەگە هاتمان لۆ بنێرن با پێی کۆگەمەی بکەین لایڤی.